بەڵێ کۆڤان ئەم کاتەی تۆ باشتر دیاران کۆبنەوەیە کۆبنەوەیکی نائاساییە لەسەر داوای جەگری سەرۆکی جەگری یەکەمی سەرۆکی پەرلەمان و کوتلە شیعە گەورەکانی نێو پەرلەمان بوو دواتر حەلبوسی لە ڕاگەنەوەیکە داوای لە فراکسیۆنەکان کرد کە ئەم کۆبنەوە بڕیار بۆ ڕۆژی شەمە بڕێ بچێت بەهۆی بە خاکسپارنی هەرێک لابوو مادی مهندس و قاسم سلێمانیەوە بەهۆی ئەو ڕێ و ڕسمەوە کە لە ڕۆژی شەمەوە خستی ئەمڕۆ کە ڕۆژی یەک شەمە بەڵام دیارە ئەمڕۆ جارێکیکە هەست بۆ ناکرێکە ئەو کۆبنەوەی ئەنجام بدرێت چونکە بەش شێکی زۆری فراکسیۆنە سونیەکان ناتوانەوە کات فراکسیۆنە کوردیەکانیش بە هەمان شێوە ناتوانێت تا باڵەخانەی پەرلەمان بەڵام ئەوەی ئەبینێت یعنی ژمارەیەکی کەمی پەرلەمانتارەکانی شیعەیە ئەوانی هاتوون بۆ پرسەگیران لە هەوڵی کافتریەکە ئێستا پرسەکە دەستی پێکردەوە بۆ ئەبوو مەهدی مهندس و قاسم سلێمانی ئەو فەرماندانی کە لەگەڵیان نابوون بۆیە ئەمەی باستەوە شکم کە هەندێک لە پەرلەمانتارەکان کە هاتوون بەتایبێت پەرلەمانتار ئافرەتەکان بە جلی ڕەشەوە هاتوون ئەوانی کە شیعەن واوکات چەند پەرلەمانتارێکیش بە جلی عسکەری و هاتوونەتە نێو باڵەخانەی پەرلەمان ئەمەش کە هێمایە کە بۆەوەی کە هەم پرسایە و هەمیش ئەوان لە جەنگان من هەوڵ دەم بۆ قسەکردنی زیاتر جەگری دووەمی سەرۆکی پەرلەمان بدوێنم دکتۆر بەشیر حەداد کە ئێستا لێرە لەگەڵ مایەکە دکتۆر سڵاوتان لەبێ بەشێوکی گشتی دانشتنی ئەمڕۆی پەرلەمان تایبەتە بێ بە چی و ناوەڕۆکی تا نیشتنەکە چێ بێ و ڕێژەی یاسایی پەرلەمانیش تەواو کرد سپاس بۆ زەنان تەنەوەکو دەزانن کە دانیشتەکەی ئەمڕۆ دانیشتێکی نائاساییە ئیستیسنائیە لەسەر داوای ژمارەیەک لە پەرلەمانتاران تایبەتە بە بەو ڕووداوەی کە لە فرۆکەخانەی بەغدا ڕوویدا ڕۆژی هەینی و بووە سەبەبی قوربانی دوو سەرکردە یەکێک سەرکردەی سوپای قودس و هەروەها جێگری سەرۆکی هەیئەی حەشدی شەعبی لە عێراق بۆ مەبەستە پەرلەمانتارە ژمارەیەک لە پەرلەمانتاران داوایان کرد کە پێویستە دانیشتنێکی نائاسایی بکرێت بۆ گفتوگۆکردن و بۆ گەنگەشەکردنی ئەو بابەتە و ڕای پەرلەمان بزانیشێ لەو بابەتەدا. دکتۆر سەبارەت بۆ پرۆژە یاسایی کە زۆر فراکسیۆنە شیعەکان جەختی لێکەنەوە کە تایبەتە بە دەرکردنی هێزەبیانیەکان بەگشتی بە تایبەت هێزەکانی ئەمریکا لە عێراقا ئەم پرۆژە یاساییە پێشتر لەلایەن یعنی پێشتر لە هیچ شوێنێکەوە نێردراو بۆ پەرلەمان یاخود ئێوە چۆنچۆنی مامەڵە لەگەڵ ئەو دۆخەیەکەن هیچ پرۆژە یاساییەک لەو بارەوە نییە ئەمڕۆ لە بەرنامەی کار تەنها بابەتی گفتوگۆکردن و قسەکردنە لەسەر ڕووداوەکە لەوانەیە ژمارێک لە پەرلەمانتاران ئیمزا کۆبکەنەوە بۆ ئەوەی ئەم بابەتەش بخەنە بەرنامەی کارەکەەوە بۆ ئەوەی کە داوا بکەن بڕیارێک لە پەرلەمان دەربچێت یان پێشنیاری یاسایەک بکرێ بۆ دەرکردنی هێزە بیانییەکان و بەتایبەت هێزی ئەمریکی لە عێراقدا بەڵام ئەو بابەتە بابەتێکی گشتگیرە بابەتێکە پەیوەندی بە هەموو لایەنەکانی سیاسی هەیە نەک تەنها بە لایەنە و پێکاتێک بۆیە پێویستە هەموو لایەنەکان و هەموو پێکاتەکان لەسەری کۆک بن و پێویستە گفتوگۆ لەسەر ئەو بابەتە بکرێت بابەتێکی سیادیە پەیوەندی بە هەموو عێراقەوە هەیە پەیوەندی بە بارودۆخی ئابووری و سیاسی و ئەمنی و ئێستا و داهاتووی عێراقەوە هەیە و ئەمە ئەم بابەتە ئیتفاقە و ڕێککەوتنێکی نێودەوڵەتیە لە نێوان عێراق و لە نێوان ئەمریکا ئەگەر عێراق دەیەوێت ئێستا لەم ئیتفاقیە یان لەم ڕێککەوتنە ئەگەر دەربچێت بەپێی میکانیزمی ئیتفاقەکە بۆ خۆی ئیتفاقەکە دیاری کردووە بە چی میکانیزمێک عێراق دەتوانێت دەربچێت ئەویش بەوەیەکە ئاگاداری لایەنەکەی تر دەکاتەوە کە من دەمەوێت لەو ئیتفاقیە دەربچم ئینجا پاش ئاگادارکردنەوە کە پاش دوازدە مانگوەتە ساڵێکی دیکە ئەم دەرچوونە دەچێتە بواری جێبەجێکردنەوە بەڵام ئەمە کاری پەرلەمان نییە لەبەر ئەوەی ئەم ئیتفاقی لە حکوومەت کراوە بۆیە پێویستە حکوومەت بڕیاری لەسەر بدە ئەوە ڕای ئێمەیە و دەبێ بۆ دەرکردنی بڕیارێکی ئاواش چ لە حکوومەت چ لە پەرلەمان دەبێ هەموو دەرهاویشتەکان و هەموو مواتایاتی ئەو بڕیارە لە بەرچاو بگیرێ یعنی لە دوا ڕۆژدا باری ئابووریمان چۆن دەبێ باری ئەمنی چۆن دەبێ باری سیاسی چۆن دەبێ زۆر باشە لەبارەی یعنی بوونی فراکسیۆنە کوردستانیەکان لەگەڵ پێکاتەی سوننە یعنی ئەبینین تاوەکو ئێستا کەسیان ناتوون ئەمە هۆکار چییە تا ئێستا دیار نین بەڵام نازانین تا کاتی کۆبوونەوە کە نەیە کاتی دانیشتنەکەی نازانیندا خۆ ئامادە دەبن یان نا وەکو گوتم ئەمە یعنی ڕای هەموو لایەنەکان و فراکسیۆنەکان نییە بەشێک لە فراکسیۆنەکان داوای ئەویان کردووە و بەشێکی دیکەش لە فراکسیۆنەکان لەگەڵ ئەوە دانین بۆیە لەوانەیە ئامادە نەبن یان لەوانەیە ئەگەر ئامادەش بن دەنجی پێنەدەن سپاس بۆ زەنابشتان دیارە ئەوەی کە جۆرسی بین کۆمەڵەک زانیاری لەسەر دانیشتنەکەی ئەمڕۆی پەرلەمان و ئێستاش
چاڕوانێک کە او دانشتان خود دەستی پێک یان نە بەڵام وەکو ئاماژەمان پێ کرد یعنی ژمارەیەک پەرلەمانتار ئێستا هەوڵی وادەن ئیمزا کۆ بکەنەوە تاکو لە ئەجێندای کۆبوونەوەی ئەمڕۆ کە تایبەتە بە ئەو هێرشە و ڕووداوانی کە لە دوو سێ ڕۆژی ڕابردووە ڕوویدا بەسەر هەرێک لە قاسم سلێمانی و ئەبوو مەهدی موهەندس بووی ئەوان داواکەن کە ئەو پرۆژەیاسایی بهێنێتە پەرلەمان کە بۆ دەرکردنی هێزەکانی ئەمریکای و ژمارەیەک پەرلەمانتار بۆ مەبەستە سەرقاڵی کۆکردنەوەی ئیمزان هاوکارم شوفان جەباری لە بەغدا لەگەڵماندا بیست پاس بۆ تۆ بۆ میوانەکەت